زۆرینی ڕۆژەکانی هەفتە ڤاریای تەمە 4 ساڵ لەگەڵ باوک و براکەی دا بۆ مەلەکردن دێنە دەریاچەی دوکان. ئەو دەریاچەیە قۆڵیەکەی نزیکی 100 مەتر دەبێت. کە دەیتێنە ئاوە ناترسی تۆ؟ بەسا کەسا بێترسم. کە سارد بێ؟ ئەگەر لە قۆڵی ناترسی؟ لەکەی ئەو فێری مەلە بوویت تۆ؟ دەگەنمش بێکە ئەتوانم مەلە بکەم. باشە، ئەی لەکەیەکە ئەو فێری مەلە بوو، شێ فێری مەلەی کردی؟ بۆکم، هەست دوێنێ بووم، داوچوو بم پێ بوو، منیم فێکە لە ئێرگتم، من ئاوم کرد. ئانی ئاوە فێر بووی؟ بەچوو فێر بووی؟ باسکە مەلەکەی بازەی؟ باسکە مەلەکم. باشە، ئەتوانی ئەلێ خۆت ئالێرۆ باسەڵەی خۆت بسکەت بکەیتەنە ئاوەکەوە؟ خوشک و براگەورەکەی کە تەمەنیان 12-16 ساڵن یاریزانێکی باشی مەلەکردنن. فاریاش چاوی لەوانە ببێتە یاریزانێکی باش. باوکی ئەم منداڵانە نزیکی 30 کەسی لە خنکان ڕزگار کردووە و تەرمی 5 کەسیشی لە قوڵایی دەریاچەکە دەرهێناوە. ئەمە وای کردووە هەرزوو منداڵەکانی فێری مەلەکردن بکات. لە ساڵ کەمتر بوو کە خسمنە ئاوەی تر لە دوا ئەوە هەندێ شت فێر بوون، هەندێک تەکنیک فێر بوون و کاتێک کە گەورە بوون بە 2 ساڵ و 3 ساڵ ئیتر هەستی هەستیان کرد کە مەلەوانن. مناڵە بچووکەم جیاوازە، ئەوەی کە ئی بینێ ئێستا هاوارێک هەڵە و مناڵ خنکە کەسی سەیرەکە هەدێتە دەرەوە بەلێ خۆیەکە پیان سەیر، یعنی شتێکی جوانە بۆ هەم بۆ من خۆشە، هەم بۆ مناڵەکەش سبەیرێ ئەس کەسێک بیبێنێ لە فام نەکردووە کە من مەلەوام بوو. ئێواران بڵێن ساعتێ دو ساعت پێش مەلەبانگدان نەیانێنم. هەر بێ لاوەش چەندین مناڵم فێرە مەلە کردووە لێرە، هەم کچە گەورەکەم خەڵکی فێرە مەلە کردووە. ئێستا چەندین تەلەبەمان هەیە بڵێن لە دوورەوەمان بینن ئەزام کە خۆمەیان بینم مەلەوان مەلەکان زۆر زۆر خۆشە بۆ من. هەموو ئەو ڕۆژانەی شەپۆلەکانی دەریا هاوکاریانە بەم جۆرە لە قوڵایی دەریاچەکەەوە بەرەو تەنکایی مەلە دەکەن و دەگەڕێنەوە ماڵەوە کە تەنها 120 مەتر لە دەریاچەکەەوە دوورە. نزار جەزا ڕووداو دەریاچەی دوکان لە سلێمانی.